موضوع چاخواردن کلای ئێمە بۆ بە کلتور خۆشمان چا زۆرە خۆین زۆر باشە دکتۆر هەر باسێکی چاشم بۆ پلە ڕەمەزانانە ئایا ئەم چایە لەبەری بەشێکی پێکاتەکەی ئاوا و ئەگەر کافاینەکەی بەرز بێ یاخود چایەکە خەز بێ زیاتر ئەبێتە هۆی وشک بوونەوە یان خەڵکی وا ئەزانێ ئەمە وەک لە جیاتی ئاواکە جێگرەوەی ئاواکەی ئەتوانێ بۆی وشک نەبێتە بیخوا ئێمە یەکێکی لەو وڵاتانی کە چا زۆرە خۆینەوە چای سلێمانی زۆر خۆشە بۆیە خەستیشە؟ چای خەز ناخۆمە ڕاستیەگەی زۆر حەزم لە چای ئێرانیە بەڵام نەخێر چونکە هەم عادەتەن خواردمانە گازیەکان هەموو خواردنەوە گازیەکان بە تایگەر و بە وزەبەخشەکانیشەوە بینە سەر چاش لەگەڵ قاوە هەتا کافاینەکەی زۆرتر بێ کافاین بە ڕێژەیەکی تەندروست باشە بۆ لەشمان بەڵام ئەگەر لەو ڕێژەی زیاتر بوو زەرەری خۆی یەکێک لە زەرەرەکان کە خەڵک زۆر ئێزانێ بەڕاستیەکی وشکبوونی جسمە و زیاتر ئاو هەڵەمژێ و پێویستە بە ئاوێکی زیاتر بخۆیتەوە یعنی چا خراب نییە بەڵام بە حەدێکی خۆی